هەموو لایەکتان بەخێر بێن. ئەوانەی کە یەکەم جارە هاتوون بەخێر بێن سەرچاومان، ئەوانەی کە زۆر جاری سەردانیان کردووین ڕەنگە بیرۆکەیەکتان لا گەڵاڵە بووبێ ئێمە بۆچی ئەم کۆنسێرتانە ئەکەین؟ تەنها بۆ ئاشکردنەوەی گەنج و لاوی کوردە بۆ ئێوەی خۆشەویستە لەگەڵ مۆسیقا و گۆرانی میللیە خۆشبەختانە لەوەیا توانیمان سەرکەوتوو بین کە هونەرمەندی میللی ئێستا لە هەموو کاتێک زیاتر لە گەشەکردنایە و لە هەموو کاتێکیش زیاتر ئاستی جەماوەری ڕۆژ بە ڕۆژ لە بەرزبوونەوەدایە. وای لێهاتووە زۆرێک لە هونەرمەندان کە جاران گاڵتەیان بە هونەری میللی ئەکرد بە خۆیان ئەڵێن هونەرمەندی میللی. هونەرمەند هەبووە هەرگیز ئامادە نەبوو لەگەڵ هونەرمەندێکی میللیا دانیشێ، ئێستا بەرنامەی تەلەفزیۆنی وەرەگرێ و ئەو مقابەلەی هونەرمەندە میللیەکانی ئێمە ئەکا. یانی ئەمە خۆی لە خۆیا گەڕانەوەی ناسنامە و کەسایەتیە بۆ هونەرمەندە میللیەکانمان کە ئێمە فەخری پێوەکەین. لە هەموو دنیایە هونەری میللی لە هەموو شتێک زیاتر نابێ بازی بەسەرا بەیت تۆ جارێ هونەرەکەی خۆت فەراوم فەرام بکەیت و باز بەیت هونەرێکی نامۆ و ستایلی نامۆ و ئەرەبیسک و جۆرەها ستایلی نامۆ بێنیتە ناو هونەرەکەی خۆتەوە بەڵام ئەمە کاتێک ئەبێ کە تۆ هونەری میللیەکەی خۆتە بە تەواوی خزمەت کردبێ زینوت کردبێتەوە ئێمە لێرە لە ڕێگەی ئەم چوارشەمە ئاهەنگانەوە توانیمان ساڵی پار 40 دانە کۆنسێرت لێرە ئەنجام بدرێت کە هەمووشی ئێستا لە ناوەندەکانی بڵاوکردنەوە بە تایبەتی ئارۆ بڵاو بۆتەوە، ئەمە دیارە خۆی لە خۆیا خەرمانێکە کە چووەتە سەر هونەری کوردی، ئەو سیدیانە هەندێکی تیا بووە لێرە کۆڕی مەقامات بووە، خۆشبەختانە من بیستومەتەوە سوودی لێ وەرەگرن خوێندکاران بۆ فێربوونی مەقام، ئەوە خۆی لە خۆیا گەورەترین دەستکەوتە بۆ هونەری کوردی. برادەرە دوێنێ کە ڕیکلامەکەمان کردبوو بۆی نووسیوین لەم کاتە هەستیارەیە کە یادی حەڤدەی شوباتە ئێمە ڕێز و سەری ڕێز و نەوازش بۆ هەموو شەهیدەکانی حەڤدەی شوبات دانێن کە نامەوێ ئێمە باس بچینە سەر باسی سیاسەت بەڕاستی چونکە ئەو گەنجانە بە ناهەق خوێنیان ڕژا ئێمە بە پێچەوانە ئەمانەوێ خەڵک ئارام بێتەوە ئەم شارە وەکو پاسێک وایە کە لە ڕزگاریەوە یەت لە چەند شوێن دەستی لێ ڕاگرن ئەنواعی خەڵک سوارە بێت شاری هەموومانە شاری هەموو حیزبەکانە هی هەموو لایەنەکانە شاری یەک لایەن نییە بە تەنیا ئێمە کاری ئێمە سیاسەت نیە لێرە خەڵک ئەمانەوێ ئەو گەنجانە لە باتی بە لاڕێ ببرێن بیان بین شەڕەبەردیان پێ بکەین بە کوشتیان بین ئێمە مانەوێ گوێ لە گۆرانی و مۆسیقا بگرن کاری ئێمە لێرە پەیامێکی ترە خزمەتی کلتورە شوێنەکەمان ناوناوە شوێنی کلتوری زەردەشت هیچ دڵنیاتان ئەکەمەوە ئێمە تەنها خزمەتی شارەکەمان، خۆشەویستیمان بۆ شاری سلێمانی و بۆ ئێوەی خۆشەویست و بۆ ئەو گەنجانەیە، هیوادارم ئێوەش هەتا بتوانن هەموومان بەیەکەوە یەکتریمان خۆشبوێ، یەکتری قبوڵ بکەین، گوێ لە گۆرانی بگرین، گوێ لە مۆسیقا بگرین، بەخێربێن سەرچاوم. ئەمڕۆ هونەرمەندێکی زۆر خۆشەویست وەکو هەموو جارێ ئاماژەی پێیەم، ئەم دوو هونەرمەندە خۆشەویستە، ئەو کاکە سەرکۆ سەرداریش، کاک سەنگەر کەمال، ئەگەر دڵنیا بە بچێ بۆ شوێنێک لەوانەیە بە خۆتان ئەزان بە گرێبەستێکی زۆر باش نەبێ ناچێ بەڵام هەمووی لەبەر خاتری خزمەتی شارەکە و خزمەتی پایتەختی ڕۆژ.